ئەشیایەکی ئەنکەری بردیە چار ئەشیایە سعرەکەی هەمووی 168 هەزار. گەمەکی نوێ دەکەین باشە ئەمن دە عەلەمت پیشان دەدەم عەلەمی وڵاتان لە ماوەی 20 سانیەی لەو دەیەی ئەگە هەر دەت زانی 100% discount ئەگە پێنجت زانی 50% discount ە ئەمن تەوەقع دەکەم بە لایەنی کەم 70% discount ت لە بۆ بکرێ بەڵام ئاگەدار بە 20 سانیەت هەیە باشە ڕاوەستە ئەوە حازرم کردیە سێ دوو یەک بڕۆ. پرتوگال، ئەوە یەک. ئەرجەنتین، نیپاڵ، هۆڵەندا، South Korea، کەنەدا، ئایسلەندا، سویسڕا، نایجیریا. یەک قلمە. نا نایجیریام نەگۆ نۆ کیوبا وەبزانم. چیانی ڕاست نەبوو وەبزانم هەمی ڕاست بوو. پۆرتۆریکۆ. ها بەس ئەوی ڕاست نەبوو نۆ دانەت زانی باشە ماشەڵڵا هەست دەکەم پرسیارەکەمان ئاسان بوو ها دەبێ هەندێک شتی قورسی تێکەین بەس مشکلە نییە نۆ دانی ڕاست بوو لە 168 هەزاری بە تەنها 16 هەزارمان دەدەی ئەو گەمانانە خۆشن ها ئەو هاوی هەموو ڕۆژێ دێوە نییە برام زۆر بەخێر بێی زۆرمان زەرەر کرد بەخێر بێن لە بۆ ئاری گەیمینگ.